ئەو شەڕە لە شەمیران لێنانە ئەو کاتە کە بڵین هێزی تایبەتە ویست لوتکەکە بگەڕێنێتەوە لە دەست ئێران، بەفر بوو، زستان بوو، تەمێکی زۆر بوو، چاو چاوی نابینی، تەمەکە وای لێ هاتبوو هیچت نابینی، مەترێکت نابینی. لەبەرئەوە فەرماندەکە ئەم فەرمانی دا بە هێزەکەی خۆی، وتی پێیان جلوبەرگتان داکەنن هەتاکو فانیلەش دابکەنن ینی ڕووت بنەوە تەنها پانترۆن و ئیتر پۆستاڵ کڵاشنکۆفەکە بە یەک مەخزەنەوە حربە ڕاکێشن سەرکەون. ئێرانیش تەمە یەکتری نابینن و کاتەش تکنۆلۆژیانە نەبوو ئێستا وەکو دوربینی تۆ تەم ببینیتن ئیتر کە سەرکەوتن فەرمانەکەی ئەوە بوو بۆ ئەمانە ئەگەر هاتوو ئەوەی بەرامبەرت کەوتیتە بەر یەکێ نەتبینی و گیانی دی ئەگەر جلوبەرگی لەبەرا بوایە ئەوە دوژمنە بە حەربەکە لێیدا ئەگەر برادەر بوایە مەسەلەن ڕووت بوایە ئەوە هی خۆتە پاڵی نێ لە یەکتری نەدەی بەو شێوازە ئەمە لوتکەکەیان گرت تاکتیکەکە بووە. ئەوە تاکتیکی فەرماندەکە خۆیەتی یانی ئەو بڕیارەی داوە کە ئەبێ دەست بەجێ بزانێت چی ئەکاتن لەوێنانە تەبعەن جگە لەوە ئەفسەری زیرەکیان تیا بوو یانی ئەفسەرێ هەبوو ڕائد بوو سەدام لازم نازانم ساڵی چەند بوو بەڕاستی لە بەڵخە هەتاکو پێشەوەی سەرکەوێ بۆ لوتکەکە نامەیەکی بۆ سەدام حسێن ناردبوو چاوت لەسەر ماڵم بێ چونکە منە ڕۆم ناگەڕێمەوە هۆ فعلەن کوژراش لەوێنانە ئەو لە شەڕە سەختانە هەمووی ئەمانەیان کرد.